شەنگەقالە. برێ. ئیلا خەبەرێکی خۆشی پێیە. دیارە. قەرزی باوکتانم وەرگرتەوە. تەواو ئاواتەکەم هاتە دی. یەک دوکانی موبایلی جوان دادەنێ. ماشەڵڵا موبایل سەرخوارەگری بە دەستەوە. برێ دابڕە موبایل تازە لە بە من دەکڕی دایە خۆ. شتی وا نییە. ئەمە خۆ من پارەم وەر نەگرتۆتەوە. ئەی چی؟ لە باتی ئەو ماسییەکم وەرگرت. ماسی چەند خۆشە. بەڵام ئەبێ هەموو براکانتان لێی بخۆن لەو ماسییە. وەڵا ئیدی ئەوانە قابیلیانی هەر ئەو ماندینی لەگەرت. کوڕە مە میراتی هەمووتانە. بڕۆن دەی بیبەنە بۆ بە دەی. ئەم دەی بەم ئەم دەی بەم ئەم دەی بەم باشە پێ بەسە بڕۆ بڕۆ ئای. ئەلو مەحمو گیان. ئەم کاتەتان بەر جەژنتان موبارەک بێ. بەخێرێ کاکە. بەخێرێ ئەی ئەو کەسەی کە ماڵی مەت پێ نەدەزانین ماسی ڕێی ماڵی مەی پیشان داین. تەنەبازی تۆ کامیانی؟ نامناسیەوە قالە مەقاڵە گچکەکە. ها دەکەواتە ئەمەیان فەتاح بوو. ئەمە کا فەتاحمانەیە؟ ناقشت ناگرم سارێ یەک جار نای. تەنەبازی دایکم کوا؟ لە مەتبەخێ. لە مەتبەخ چیەکا؟ ماسیە ماسی. تەنەبازی زۆر مەکە. مەحمەو گیان بەخێر بێنەوە چی خۆتان کردوە بە میوان بۆ نایەن دانیشن یاخوا بەخ. وەسا قەوم بێوەی من ڕۆڵە چۆنی گوڵەکەم یاخوا بەخێر بێن دەی وەرن دانیشن. با ژن پێش کەوێت پێش کەوە ژنەکە فەرموو مافی ژنان لەسەر تەپڵی سەرمە. بەڵێ. کاکە بەینی خۆمان بۆ ئەخیری تەمەنەی ژنانیش دەرچووی. ئەزانی بۆ ئەخیری تەمەنی جەنابیشت زۆر وەحشی دەرچوویت لەم ناوە نەوەستن یەڵا دەی دەربڕێ. هەر دەی بشکێنینەوە. دەی مسەیتریشم. یاخوا بەخێر بێن وەرە کوڕم وەرە وەرە دانیشە ئەحمەو گیان بەخێر بێن. زۆر چاوەڕێم کردن ڕۆڵە بۆ دیانینە بۆچی وام لێکەن. وەڵاهی دایە گیان جەژنەکە موبارەک بێت. ببورە دایە جیان دۆنێ نەهاتین بەخودای دایکم زۆر نەخۆش بوو دەنا بەدڵ و بەگیان بیرم دەکردی بەڵام دەبوو بچم نەچووبام نەدەبوو. ئیشەڵا باشە بێ. ڕۆ لەو شینە درۆیە. چی بوو؟ هیچ دایە. پێت دەڵێم با بچینەوە دیسان دایکت دیزمان بۆ بلبل. ئەڵێم ڕۆڵە دوێنێ بۆچی نەهاتن قەیسیەکی خۆشم لێ نابوو حەزتان لێکرد. بچم شیرینیشتان بۆ بێنم. دایە ئەوە نیە تۆ ماسیو بۆ کردوین؟ ئەڵێم دایە خۆ ماسیەکەو دەستکاری نەکردوە. ئەرۆ ڕۆڵە بەبێ ئێوە چۆن ئەیخۆم. ئەوە دایکە. سلام علیکم. علیکم السلام مەحمو گیان. دەسێ ماچەکەم دایکە گیان جەژنیشێ پیرۆز بێ هەموو ساڵێ لە خۆشیا بی. جەژنی تۆش پیرۆز بێ ئەوە ڕۆڵە بۆ سەمیعەو نەهێناوە. وەڵا دایکە گیان منیش گلەیی لێو هەیە. چیە ڕۆڵە؟ بۆچی ماسیو کردوە نازانی ماسیم بۆ هێناوی؟ تۆش هێناوتە؟ ئەی چۆن ماسی ماسی وەرە. خۆ ساقەم ڕۆڵە ساڵح بی. سلام علیکم. وعلیکم السلام سەمیعە گیان یاخوا بەخێر بێی. پیف لەم ماسیە ئێمە دۆلفینمان پێیە بێزمان نایە باسی کەین. ئەتوانی قسان بکەی. من پیاوەتیم کرد. یاخوا بەخێر بێی سەمیعە گیان. چۆنی مامۆ ژن؟ چاکی بۆ ساقەم بێوەی بار. جەژنت پیرۆز بێ. ئەرێ دەبەسە دایکە توێخێکی لێ بۆ دەبەسە ئەی کە پێم خۆشە بووک و خەسوو ئاوا بن ئەوە هەمووی شەهامەتی منە من. شەهامەتی منە ئەزمەی پیاوە. ژنانی ژنانی.